ئەو دوو ئایەتە پیرۆزەی کە یەکەم جار لە سوڕەتی نور کە باسمان کرد کە خوای گەورە دەفەرمێ، قل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن ولا یبدین زینتهن الا ما ظهر منها وليضربن بخمرهن علی جیوبهن ئەلەو ئایەتە پیرۆزەدا خوای گەورە باس لەوە دەکا کە ئەو خمورهن یعنی خمار ئەو خمار مەبەستی لە ئەو سەرپۆشەیە کە ئافرەتی مسلمان بەسەری خۆدا دەفەرمێتن یعنی ئەو سەرپۆشە نابی هەر مجرد پارچە پەڕۆک بێ دەبی مەرجەکەی ئەوەیە کە بێتە خوارەوە بەسەر ولیضرب علی جیوبهن یعنی بە مەنتیقەی سەر سینج و ملی دا بێتە خوارەوە دایبپۆشیتە هەندێک لە عولەماء دەڵێن ئەو خەمرە هەر خۆی جیلبابە کە لە سوڕەتی ئەحزاب خوای گەورە باسی لێوە دەکاتن ئەو جیلبابەیە کە یەک پارچەیە دێتە خوارێ تا خوارەوە دێتن یعنی هەموو ملی و سەری و هەموو هەتا قەلبیشی دادەپۆشیتن کەواتە پێویست دەکاتن یەکێک لە مەرجەکانی ئەوەیە کە کوو سترت دەکاتن دادەپۆشی هەروا بێتەوە وەسفی جسمیشت نەکاتن هەروەکو خوای گەورەش دەفەرموێ ولا یبدین زینتهن یعنی ئەو جلک و بەرگەی کە لەبەری دەکاتن پێویست دەکاتن کە نەبتە زینەت نەبتە هۆی ئەوەی کە سەرنجی دەوروبەری پێ ڕابکێشیتن یعنی خەڵک پێوە ئەوە بیتن یعنی وەکو بڵێ کاتێک کە دەستە دەرەوە بە شێوازێک بستە دەرەوە زینەتی پێوەی خۆی جوان بکات خۆی بڕازێنتەوە یعنی ئەو ڕازاندنەوەش لە زمنی حیجاب نیە یان دەتوانێت زمنی باڵاپۆشیەکەی نیە بەڵکو دەبی جوانیەکەی خۆی بشارێتەوە کەواتە دەتوانین بڵێن ئەو مەرجانەیە کە ستر بکاتن هەروەها وەسفی جسمی ئینسانەک ئافرەت نەکاتن هەروا بێتەوە نەبتە مایەی زینەت زینەتی ئافرەتەکەش پیشانەداتن چونکە مەبەست لە حیجاب ئەوەیە کە ئافرەت ئافرەتی موسڵمان کاتێک ئەو یانی تەبعەن ئەو جل و بەرگە لە بۆ دەرەوەیە لە بۆ دەرەوەی کاتێک کە ئافرەت لە بۆ مەبەستێکی دیاریکراو دەستە دەرەوە خوێندنە یان لە بۆ مەسەلەن وەزیفەیەکی هەیە لە بۆ ئەوەی دەستە دەرەوە تاکو ئەو مهمەی کە هەیەتی لەسەری جێبەجێ بکاتن لۆی پێستە بەو جل و بەرگە یەعنی ئەو مەرجانەی بێتە دی هەتاکو زیاتر هەم ئازادی خۆی بەدەست بینیتن هەم وەکو یەعنی وەکو مرۆڤێک تەمەشا بکرێت نەک وەکو مێینە تەمەشا بکرێتن هەمیش ئازاری دەوروبەریش نەداتن چونکە ئافرەت ئەگەر بێت و بە ڕازاوەی بستە دەرەوە دەبتە مایەی ئازاردانی بەرامبەر کە جنسی بەرامبەریتی کە ئەوەش بەڕاستی زەرەر هەم بە خۆی دەگەینی هەم بە خێزان بە خێزانەکان دەگەینی هەمیش بە کۆمەڵگا دەگەینیتن.